گرژی و ئاڵۆزیەکان لە ناوچەکەدا بەردەوامی هەیە، ئەو گرژی و ئاڵۆزی کە هەیە لە ئێستادا لە نێوان ئێران و ئیسرائیلدا، ئەمە وای کردووە ترس و دڵەڕاوکێ لە لای هاوڵاتیانی شاری سلێمانی و دەوروبەری دروست بکات، بە شێوەیەک کە چەند هاوڵاتیەک پەیوەندیان کردووە بە 964 و باسیان لەوە کردووە کە دەنگی فڕۆکە ناوە ناوە لە ئاسمانی سلێمانیدا دەبیسترێت و دەنگێکی بەهێزیش بیستراوە، بەڵام تا ئێستا هیچ لایەنێک ئەم بابەتەی پشتڕاست نەکردۆتەوە کە دەنگێکی بەهێز لە شاری سلێمانیدا بیسترابێت، بەڵام ئەوەی هەبووە ناوە ناوە دەنگی فڕۆکە لە ئاسمانی سلێمانیدا بیستراوە کە چەند ڤیدۆیەکیش بۆ 964 نێردراوە، بەڵام ئەوەی کە هەیە لە ئێستادا دۆخەکە لە شاری سلێمانیدا ئارامە، هاوڵاتیان لە ماڵەکانی خۆیانن پشوو دەدەن، بۆیە هیچ بابەتێک نییە لە ئێستادا بۆی کە ترس و دڵەڕاوکێ لای هاوڵاتیان دروست بکات و دەنگی فڕۆکەش لە ئێستادا لە شارەکە نابیسترێت، بەڵام ئەوەی کە هەیە چەند جارێک دەنگی فڕۆکە بیستراوە و هاوڵاتیش پەیوەندی کردووە کە لە سیتەکەوە دەنگی فڕۆکە کە بە نزمی فڕیوە لەو ناوچەیەدا دەنگەکەیان بیستووە، بەڵام لە ئێستادا هیچ دەنگێک نییە لە سلێمانی. گرژی و ئاڵۆزییەکان بەردەوامی هەیە، بەڵام شاری سلێمانی دۆخەکەی ئارامە و هیچ گیروگرفتێک لە ئێستادا لە ئارادا نییە بۆ ئەوەی کە هاوڵاتیان ترسیان لەلا دروست ببێت ئەوەی کە لە ماڵەکانی خۆیاندا نەتوانن پشوو بدەن، بۆیە هیچ حاڵەتێک لە شاری سلێمانیدا ڕووی نەداوە و لە دەوروبەریشیدا ڕووی نەداوە، بەڵام ئەوەی کە هەیە ئەو جەنگەی کە لە نێوان ئێران و ئیسرائیلدا هەیە کە لە شەوی ڕابردوو لە دوای کاژمێر یەکەوە کە دەستی پێکردووە و تا ئێستا بەردەوامی هەیە، بۆیە هیچ گرفتێک لە شارەکەدا نییە و شاری سلێمانی لە ئێستادا ئارامە.